دەچینەوە دۆسی هەواڵەکانی ناوخۆ لاەنە سیاسیەکانی سنووری گەرمیان داوای کردنەوەی نووسینگەی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی هەرێم لە گەرمیان دەکەن. بۆ ئەو مەبەستەش ئەمڕۆ جارێکی تر هەرێک لە ئابزوتنەوەی گۆڕان یەکێتی نیشتمانی پارتی دیموکرات یەکگرتووی ئیسلامی و کۆمەڵی ئیسلامی لەگەڵ سەرپەرشاری داری گەرمیان کۆبوونەوە. لای خۆیەوە هیوار ڕۆستەم بەرپرسی میدیایی مەکۆی کە لاری بزوتنەوەی گۆڕان باکێنینی ڕاگەیاند گرنگی کردنەوەی ئەو نووسینگەیە لەوەدایە کار ئاسانی زۆر دەکات بۆ ڕایکردنی ئیش و کاری هاوڵاتیان و دواتریش ڕاستەوخۆ بەرپرسی ئەو نووسینگە دەبێت ئەندامی دەستەی هەڵسەر بەخۆی هەڵبژاردنەکانی هەرێم لە چەند ڕۆژی ڕابردوو کۆبوونی لایەنە سیاسیەکانمان کرد هەر پێنج لایەنە سیاسیەکە بە مەبەستی ئەوە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەرێم نووسینگەیەکی بێرینەکە لارەوە لە ئەنجامدا ئیمڕۆیش دووبارە لەگەڵ ئیداریی گەرمیانە لەگەڵ سەرپێشاری ئیداریی گەرمیانە کۆبوونەوەیەکی ترمان کرد گەمانە ئەو سیغەی کە نووسراوەکە بەدۆکرا بۆ وەزارەتی ناوخۆ بۆ پیشگیری و هەمان کاتیش ئیدارەی بەڕێز ئیدارەی گەرمیان داواکاری ئەویان بوو لایەنە سیاسیەکان خۆیان پیشگیری ئەمەی لایەنە سیاسیەکان بکەن. ئەو نووسینگەیە زۆر گرنگە بۆ خەڵکی گەرمیان لەبەر ئەوە یەکەمیان بارگرانی دارایی لەسەر خەڵکە مەکاتەوە بۆ ئیشێک پێویست ناکەبچێت بۆ سلێمانیان بۆ هەر شوێنێکی تر و هەروەها ئیشەکانی زوو ڕائەپەڕێنێ و لە کاتی هەڵبژاردنیشە ئەگەر هەر شتێک هەر خروقاتێکە بوو ئەتوانی بە زووی چارەسەر بکرێ و هەروەها بە پێی یاساش کە پەرلەمانی کوردستان دەری کردووە مادەی دوو و فەقەرە دوو ئەتوانێت کۆمیسیۆنی باڵا لە دەسەڵاتی خۆیان هەیە لە هەموو یەکە ئیدارەکانی حکومەتی هەرێمی کوردستانە ئەو نووسینگانە بکاتەوە.